سڵاوی خۆی گەورەتان لێبێ هاوڕێیانی خۆشەویست. ئەم جارویستمە باسی ئەم لایلۆنە بکەین بۆ سەرهەنگ. زۆربەی هاوڕێیان پرسیارەکانیان ئەبینن ڕەن سوودی ئەمە چیە بۆ گوێنی نییە بۆ خام نییە. سوودی ئەم لایلۆنە ئەوەیە هەنانی نەفەس نایە لە ناو سنووقاواتە وەکو حسێبی سنوێنی داری بکە سنووقی کورە ببورە هەنگی داری بۆ بکە. لەبەر ئەوە هەنگ هەرشیکی بۆ دانی دەرەمێوی لە پرۆپۆلیسەکەی لێ ئەمە کەپسیەکە جا ئەو ئارەزووی ئەوەی هەیە ناو سنووقەکەی هەوا کێژ نەبێواتە وەکو ماڵ نییە ساحێبێکی تیابێت و هەوای لێ دەرچێت. ئەوێ ناو سنووقەکەی هەوا کێژ بێ ها سێری گەپ ببوور هەوا کێژ نەبێ ها ئەو قەراغانێ ها تا ئەو سەر بڕیوێت ئەوی کە شوێنی پێ و ئەسم سەری سنووقا کە بارمان کردووە هیمان بۆدانە ناوە سەری سنووقەکەمان لا بردووە ئاسیل ئەم تەنیشتانێک هەمووی بۆ شێوەیە کەپس کردووە بۆیە ئارزوێتی شتێک بێ کە شتێ بێ هەوانەیە بۆیە باشترین شدەوەیە کە لایلۆن بێ بەڵام ئەو نەفەرانەی کە لایلۆن بەکارێنەبێ حەزری ئەوی بکەن زستانان ئارەقێک کاتەوە ئەبێت لە زستانانە ئەم هەنگە ئەم لایلۆنی ئەم شێوەیە بوەستێت ئەم شێوەیە بۆی هەوا گۆڕکەی دەدەچێت و تووشی ئارەق یەکردنەوە نەوێت تووشی نەخۆشیەکانی نۆزیمەوە ئینتیهاواتەکان بێ ئەبێ زستانان بۆ شێوەیە ئەم چوار پەنجێکی لێ هەڵەگریت و ما باقی کۆی گشتی ساڵەکە ئەم لایلۆنەی بەسەرەوە بێ وەکو وتم کار ئاسانیەکە بۆ هانکە ئەوەنە ئیلاگ نایە بە کۆنتترۆلکردنی کەشوهای ناو سنووقەوە دیسائیدەن هانکە لێوە دیارە ئایا شانەی لیاوە شانەی لێنەیەوە واتە لەنگ شەفەویەوە هەموو شتێکی لێوە دیارە بووکەی زیایە زیایی نییە بێەوەی سەری هانکە هەڵبێتەوە ئەتوانی هەنێ فەحسی وردیشی بۆ بکەیت. هیوادارم سودی لێبین.